گەر لە دەست زوڵمی ڕقیبان من بناڵم حەق نییە، چونکە. بینەرە خۆشەویستەکان، بیسەرە ئازیزەکانی کەناڵی میدیایی گەڕیان، شەوتان باش، سڵاوتان لێبێت. جارێکی تر هاتینەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست، بەو هیواین بە میوانی خۆتان قبوڵمان کەن. بەو هیواین کە ئەمشەوش بتوانین بەرنامەیەک پێشکەشی ئێوەی خۆشەویست کەین کە جێگای ڕەزامەندی ئێوەی ئازیز بێ. خۆشەویستان، وەکو هەمیشە دووپاتی یەکەمەوە بەرنامەی شەوانی گەڕیان لە دایک بووی بەرنامەی بێدارانی شەوە و ئەو دوو بەرنامەیە بە تایبەتی خۆی ئەبینێتەوە لە چیرۆک و بەسەرهاتەکانی ئێوەی ئازیز و خۆشەویست، ئەو خۆشەویستانەی کە بەسەرهاتێکی تایبەتیان هەیە یان ئەو خۆشەویستانەی کە لە عەشق و خۆشەویستیدا سەرکەوتوو بوون یان شکستیان خوانەخواستە هێناوە یان ئەو کەسانەی کە پێویستیان بە هاوکاری خێرخوازانە بەسەرهاتەکانیان دەنێرن بۆ ئێمە و ئێمەش لێرە پێشکەشی خۆشەویستانی دەکەین بۆی هەموومان بتوانین سوود لە ژیان نامەی یەکتری وەربگرین، سوود لە بەسەرهاتەکان، لە خۆشی و ناخۆشیەکانی یەکتری وەربگرین کە ئیشەڵا هیچێک لە ئێوە تووشی ناخۆشی و گرفت نابێت. ئەم شەویش وەکو هەموو شەوێک دەستپێکی بەرنامەکەمان گێڕانەوەی بەسەرهاتێکە. دیارە ئەو بەسەرهاتە بەلامەوە زۆر گرنگ بوو، بۆیە پێم خۆش بوو ئێوەی ئازیزیش گوێبیسی بن. دەمهەوێت بۆتان باس کەم ژیانی خانمێک کە بەداخەوە تووشی گرفتی زۆر هات لە سەرەتای ژیانیدا. ئەو خانمە خۆشەویستە دوای سڵاو و ڕێز و خۆشەویستی بۆ هاوڕێیانی خۆشەویستی شەوانی گەڕیان، بۆ ئێوەی ئازیز و بۆ ستافی ماندوونەناسی ڕادیۆ و تەلەڤزیۆنی گەڕیان، ئەڵێ کاک ئیدریس دیارە باس لە زۆر شت دەکەی، زۆر کێشەی ژیانی خەڵک ئەکەی، من بووم بە قوربانی، پێم خۆش بوو ئەو قوربانی بوونەی میش باس بکەی بۆی دایکان و باوکان سوود ببینن لەو بەسەرهاتەی کە بەسەر منە هات، دایکان و باوکان نەبنە هۆکاری فەوتانی ژیانی مناڵەکانیان. ئەو خانمە دەڵێ من تەمەنم زۆر مناڵ بوو، تەنیا 17 ساڵان بووم، خوشکێک لە خۆم گەورەتریش هەبوو، بەڵام زۆر بەداخەوە لەو تەمەنە مناڵیدا دایکم بە زۆر منی دا بە شوو بە کەسێکی خۆی نی واتە خزمێکی خۆی. زۆر ناڕازی بووم، من ئەو کوڕەم خۆش نەدەویست، دوو تەمەنم کەم بوو، نەمدەویست ژیانی هاوسەری پێک بێنم، دەمهەویست درێژە بە خوێندنەکەم بدەم، لەبەرئەوەی خوێندکارێکی نموونەیی بووم لە خوێندنگاکەمان. بە زۆر مارەیان بڕیم. هەرچەند هاوارم کرد، هەرچەند بە دایکم وت دایکە توخوا مەکە، ناتوانم من لەگەڵ ئەو کەسەیا ژیان بکەم، هێشتا زووە دەمهەوێ دەرسەکانم بخوێنم، بەڵام هیچ قسەکانی من نەچوو بە گوێیا و منیان لەو کوڕە مارە بڕی. نەمەزانی چی بکەم. بەڕاستی ژیانم سەرم شێوا بوو. چەند مانگێک بەسەر ئەو مارەبڕینەدا تێپەڕی. هەر لە سەرەتاوە تەنیا مارەبڕ بووم. ئەو کوڕەی خزمی دایکم بە هەموو شێوازێ منی بەستبۆوە. نەیدەهێشت لە ماڵەوە بێمە دەرێ، نەیدەهێشت سەردانی خزم و کەسوکار کەم، تەنانەت خەریک بوو وای لێدەهات نەهێڵێ بچم بۆ خوێندنگەکە و دەرسەکەم بخوێنم. بێزار بووم لێی، ڕقم لێی بوو. بە دایکمە و دایکە توخوا با لێی جیابمەوە، ئەو مارەبڕینە هەڵوەشێنەوە. دایکم هەموو جارێ قسەی سووکی پێ وتم، قسەی سارد و سووک، جنێوی پێ دام و ئەیوت نابێ تازە مارە بڕاوی حەیامان دەچێ. ئیتر کار گەیشتە ئەوەی کە دەیانوت کەی بیگوازینەوە. ڕۆژێکیان چووم بۆ لای باوکم، بە گریانەوە پێم وت باوکە گیان تکات لێ دەکەم گوێم بۆ بگرە. هەرچەند زۆر شەرمەکەم کە ئەو قسانە لەگەڵ تۆیا دەکەم، بەڵام ناچارم هانام بۆ تۆ هێناوە. باوکم پێ وتم کچم بڵێ بزانم چیت دەوێ، بۆ ئەگری؟ وتم باوکە گیان دایکم بە زۆر منی دا بەو کوڕە. من دەمهەوێ دەرس بخوێنم. من نامهەوێ ژیانی هاوسەرگیری پێک بێنم. باوکم وتی دایکت ئاوا دەیهەوێ چی بکەین؟ وتم باوکە دوا قسەی من ئەوەیە دڵنیابە زۆر دڵنیابە من لەگەڵ ئەو کەسەیا لەژێر سەقفێکا ناژیم. هەر کاتێک منیان گواستەوە منتان دا بەوان دڵنیابە من خۆم ئەکوژم خۆم لەناو ئەبەم. باوکم زۆر قسەی بۆ کردم بەڵام من سوور بووم لەسەر قسەکەی خۆم. بەرحاڵ باوکم دانی بۆیا هێنا کە کارەکە هەڵەیە. دایکیشمی ڕازی کرد. بە واتایە کە مارەبڕینەکەی من و ئەو کوڕە هەڵوەشایەوە. واتە ئێستا بووم بە کچێکی تەڵاقدراو. بەرحاڵ درێژەم بە ژیانی خۆم دا، هەموو جارێک ئەو مارەبڕینە، هاتنی ئەو کوڕە بۆ من بووبوو بە کابووسێک و لەبەر چاوم بوو. بەڕاستی ژیانی وێران کردبووم. نەمدەتوانی لە بیر خۆمی بەرمەوە. نەمدەزانی چی بکەم. بەرحاڵ درێژەم بە خوێندن دا. هاوڕێیەکم هەبوو زۆر نالەبار بوو. یاخوا خوا کەس تووشی هاوڕێی نالەباریش نەکا. هاوڕێکەم هەموو جارێ بەمنی وت چی ئەکەی کچێ؟ بۆ واز نایەنی؟ زەواجی چی و شتی چی؟ وەرە وەرە وەکو من وابە. هەر ڕۆژە و یاری بە کوڕێک ئەکرد، هەر ڕۆژە و هاوڕێتی لەگەڵ کوڕێک ئەکرد. بەداخەوە منیشی لە ڕێگا بەدەر کرد. منیش وەکو ئەو چەند کەسێکم بە هاوڕێ گرت و وازم لێ هێنان و جارێکی تر و جارێکی تر بەو شێوازە دووبارەم کردەوە. تا ڕۆژێک خوشکە گەورەکەم پێی وتم تۆ بۆ ئاکەی؟ تۆ بۆ حەیای خۆت دەبەی؟ نابێ تۆ وەکو ئەو کچە وابی. ئەو کچە کچێکی باش نییە من حەز ناکەم هاوڕێتیشی بکەی. بەڵام ئیتر هاوڕێی مەکتەبم بوو. هەر هاوڕێتیمان بەردەوام بوو. کۆتایی بە وەرزی خوێندن هات، خوشکەکەم وتی تۆش بۆ نایەی وەکو من کار بکەی؟ ئاخر خوشکێکم لە دوکانێک کاری دەکرد، دوکانێکی پۆشاک فڕشی ئافرەتان لە ناو بازاڕ. وتم دادە گیان زۆرم پێ خۆشە ئیش کەم، بەڵام لە کوێ؟ وتی لای دوکانەکەی خۆمان، دوکانێکەیە میکاپ واتە شتی ئارایش دەفرۆشێ، میکیاج ئەفرۆشێ. قسەی لەگەڵ ئەکەم وەرە بڕۆ لەوێ کار کە، کەسێکی زۆر باشە. بەو شێوازە من و خوشکەکەم کەوتینە سەر کار. بەیانیان نیو سەعاتێک زووتر من ئەچووم بۆ سەر کار، لەبەرئەوەی کاتی کارکردنەکەمان نیو سەعاتی بەین بوو. ماوەیەکی زۆر لەوێ کارم کرد. بەیانێکیان کاتێک کە دەمانەویست دوکان بکەینەوە، دوکانێک لەولاتری خۆمان کە دوکانی پێڵاو فرۆشتن بوو بە ناوی کارزانەوە دوکانەکەی ئەکردەوە. زۆر سەیری دەکردم. بەڕاستی کاتێک کە ئەو ئەوەندە سەیری کردم منیش سەیری ئەوم دەکرد. کەسێکی سەرنجڕاکێش بوو، گەنجێکی جوان بوو. خوشکەکەم لێم تووڕە بوو. بڕۆ ژوورەوە، چییەکەی ئەو چاوە چاوەت لە چییە؟ ڕۆشتمە ژوورەوە، بەڵام ئەو کوڕە چاوی هەر لە دوای من بوو. هەموو ڕۆژێ ئەوە دووبارە ئەبۆوە تا ڕۆژێکیان. کاتێ کە ئێوارە بەیەکەوە ویستمان بەرەو ماڵەوە بڕۆینەوە چووین بۆ وێستگەی پاس، ئۆتۆمبێلێ لەبەر دەممان وەستا، بەڵێ ئەو کوڕە بوو، کارزان. پێی وتم، ببورە ئەتوانم بتانگەیەنم؟ خۆشکەکەم لێی توڕە بوو، وتی بڕۆ پێویست ناکا، ئێمە بە پاس دەڕۆینەوە. چ پێویست دەکا تۆ لەبەر دەمی ئێمە سەیارە بچەقێنی بڵێ فەرموون، تۆ کێی؟ ئەویش بە بێ دەنگی بە سەیارەکەیەوە لێمان دوور کەوتەوە. پێم وت خوشکە گیان تۆ بۆ وات کرد؟ ئەو هەر چاکەیەکمان لەگەڵ بکا. دراوسێ دوکانمانە. خۆ شتێکی خراپی نەوت. خوشکەکەم دەستی کرد بە پرتە بۆڵە بۆڵ و وتی ئەوە لەبەر تۆ وا ئەکا. دوای تۆ کەوتووە من چۆن ڕازی دەبم بەوە؟ بەرحاڵ هەرچەند زۆر حەزم ئەکرد سواری سەیارەی ئەو کەسە بم و لەگەڵیا بڕۆمەوە، بەڵام خوشکەکەم ڕێگەی پێ نەداین. چەند ڕۆژێک بەسەر ئەمەدا تێپەڕی. ئەمجارەیان خوشکەکەم ئەو ڕۆژە نەهاتبوو بۆ سەر کار. من تەنیا ڕۆیشتم. ئێوارە کاتی دوکان داخستن زۆر خۆم مەحتەل کرد. خۆم تەئخیر کرد بۆی کاتێ کە ئەو کوڕە دوکان داخا میش دوکان داخەم. وام کرد. کارزانی پێڵاو فرۆش خەریکی دوکان داخستن بوو، منیش دەستم کرد بە داخستنی دوکان و هاتمە دەرێ لە دوکان. دوام کەوت. پێی وتم ببورە ئێوارە درەنگە، ڕەنگبێ پاس نەمابێ. گەر بوەستی تا ئۆتۆمبیلەکەم دێنم لەسەر جادە با بگەیەنم. سەرەتا وتم نا زۆر سپاس، پاس ماوە. وتی کاکە بۆ دەترسی، ئێمە دراوسێ دوکانین. تکات لێ دەکەم بوەستە. لە دڵما زۆر حەزم ئەکرد، بەڵام خۆ نەدەکرا یەکسەر بڵێم باشە. چووم لەسەر جادەکە وەستام هەتا ئەو ئۆتۆمبێلەکەی هێنا. ئۆتۆمبێلەکەی هێنا و لەگەڵیا سەرکەوتم. لەو مەسافەی کە لە بازاڕەوە تا گەیشتینە ماڵی ئێمە ئەدرەسی لێ پرسیم، ناوی لێ پرسیم، تەمەنی لێ پرسیم، هەموویانم وەکو خۆی جواب دایەوە. کاتێک کە گوێی لە تەمەنم بوو زۆری پێ سەیر بوو. وتی تەمەنت زۆر کەمە. بەڵام گوێی مەیەرێ، من گوێ بە تەمەن نادەم. خۆت کچێکی باشی، کچێکی جوانی، کچێکی ڕێکوپێک دیاری. وتم مەبەستت لەوە چییە کە گوێ بە تەمەن نادەم؟ وتی هیچ گوێی مەیەرێ. ئیتر گەیشتینە لای ماڵەوە و منی دابەزاند. ئەم چاوە چاو و یەکتر بینینە لە دوکان بەردەوام بوو. تا ڕۆژێکیان بە خوشکەکەم وتم خوشکێ ئەو کەسە زۆر کەسێکی باش دیارە، با لێشت نەشارمەوە. داوای لێکردووم کە هاوسەرگیری لەگەڵا بکەم. خوشکەکەم لە سەرەتایا دیسان دەستی کردەوە بە پرتە پرت و بۆڵە بۆڵ، باوکم ئەتکوژێ و دایکم قژت دەڕنێ و وات لێکا وات لێکا، بەڵام من ڕازی نەبووم بەوە، خوشکەکەشم ڕازی کرد کە من لەگەڵ ئەو کوڕە یەکترمان خۆش بوێ و ژیانی هاوسەرگیری پێک بهێنین. بەردەوام بوو. ئێمە لەگەڵ کارزانا بووین بە خۆشەویستی یەکتر. ئەو بەیانیانەی کە من زووتر لە خوشکەکەم دەهاتمە دەرێ، بۆ ماوەی نیو سەعاتەکە لەگەڵ کارزانا بووم. زۆر جاریش ئێواران ئیزنم لە خوشکەکەم وەردەگرت بۆی نیو سەعاتێک لەگەڵ کارزانا پێکەوە قسە بکەین و بێین و بڕۆین. کارزان هەموو جارێ باسی باوکی ئەکرد. ئەیوت حاجی باوکم زۆر حەزەکا من زوو ژیانی هاوسەرگیری پێک بێنم. حاجی باوکم وا و وا دەکەوتە مەدح و سەنای حاجی باوکی. من ترسێ لە دڵما بوو، نەمدەویست بە کارزانی بڵێم، ترسەکەش ئەوە بوو من کچێکی تەڵاقدراو بووم. ئەوەی کە ئەو باسی باوکی دەکرد کە حاجیە و پێی خۆشە بووکەکەی پۆشتە بێ و میکیاج نەکا و لەچک بەسەر بێ، ئایا هەرگیز ئەوە قبوڵ دەکا کە کچێکی تەڵاقدراو بکات بە هاوسەری کوڕەکەی؟ لەوە زۆر ئەترسام، هەموو جارێ هەوڵم دەدا خۆشەویستی نێوان خۆم و کارزان لەیەک بپچڕێنم، لەبەروی دڵنیا بووم کارزان و من بۆ یەک نابین، هەرگیز حاجی باوکی ڕێگە بەوە نادا. لە لایەکی کەشەوە دڵم نەدەهات هیچ شتێ بە کارزان بڵێم و لێی جیا ببمەوە، بەڕاستی ببوو بە بەشێ لە ژیانم، بەڵام ئەوە ڕاستی بوو دەبوو قبوڵی کەم. چەند جارێک بە قسەی ئەوم کرد. پێی و خۆشەویستەکەم. تخوا ئەمجارەیان کاتێ دەرێ تۆزێ جلی پۆشتە لەبەرکە بزانم چۆنی. تۆزێ ئەو میکیاجە شک کەم کەوە. هێندەم کارزان خۆش ویستبوو هێندە هات بۆ ناو دڵمەوە بە قسەم کرد. جلوبەرگی پۆشتە، میکیاجی کەم، هەموو خواستەکان هی ئەو بوو. هەستم بەوە کرد دەیهەوێ وردە وردە بمهێنێتە ئەو شێوازەوە. لەبەروی ماڵی باوکی واتە حاجی باوکی ئەو شتەی دەویست. بەڵام ئیتر وتم بەسە. کاتێک ئێمە بۆ یەک نابین بۆ ئەوەندە هۆگری یەک بین با لێرەدا هاوڕێیەتی و خۆشەویستیەکەمان بە جۆرێک کۆتایی پێ بێنم. هەوڵم دا وردە وردە لێی دوور کەومەوە. هەر واشم کرد. لێی دوور کەوتمەوە. مۆعیدی دانا بچم بیبینم نەئەچووم. درەنگ ئەچووم بۆ دوکان زوو ئەڕۆشتمەوە. هەتا ڕۆژێکیان کاتێ لەگەڵ خوشکەکەم دەمانهەیست بڕۆینەوە هاتە بەردەمم وەستا. وتی بۆ واکەی؟ پێت وایە من تێناگەم؟ بۆ دەتەوێ لە من دوور بیەوە؟ بۆ ڕاکەی؟ خۆت دەزانی من و تۆ چەند یەکترمان خۆشەوێ. پێم وت ببورە کارزان جان. هۆکارێک هەیە کە لە تۆ دوورەکەمەوە. تکات لێ دەکەم من و تۆ بۆ یەک نابین، وازم لێ بێنە و مەیە سەر ڕێگام. خوشکەکەم هاتە قسە پێی وتم بۆ ئەکەی؟ ئەو کوڕە تۆی خۆش دەوێ. خۆشەویستیەکەتان چی لێ هات؟ کاتی بوو؟ دیسان قۆڵی ئەو کوڕەت بڕی؟ یالا دەگەڵی ئاش بەرەوە. خوشکەکەم و کارزان وایان لێ کردم جارێکی تر من ئاش بوومەوە لەگەڵی. یەک دوو ڕۆژ بەسەرەوەدا تێپەڕی. کارزان ڕۆژێک بە ئۆتۆمبێل کاتێک کە منی ئەگەیاندەوە ماڵێ پێی وتم خۆشەویستەکەم من پێم خۆشە هەمیشە ئاگام لە تۆ بێ. تۆ تا ئێستا مۆبایلێکت پێ نییە. دەستی برد بۆ داشبۆڵەکەی و مۆبایلێکی دەرهێنا بە سیمکارتەوە پێی وتم با ئەوەت لەلا بێ. با ئاگام لێت بێ، ئاگامان لە یەکتر بێ. هەرچەند وتم نامهەوێ لە ماڵێ بە دەستمەوە بیبینن تووشی کێشە ئەبم. وتی کێشە تووشی کێشە نابی ئەگەر عاقڵانە بەکاری بێنی. بەرحاڵ مۆبایلەکەم لێ وەرگرت بۆی ئاگامان لە یەکتر بێ. من بە ڕۆژ نەمەدەتوانی بەکاری بێنم. لەبەرئەوەی هەم لە دوکان بووم هەمیش لە ماڵەوە بە هیچ شێوازێک نەمدەتوانی ببورن مۆبایل بەکار بێنم. شەوانە تا کاتێ خەومان لێکەوت لە ڕێگەی نامەوە قسەمان دەکرد. بەڵام هەمیشە ئەو ترسە لە دڵما بوو کە من و کارزان بە یەک ناگەین، لەبەرئەوەی دایکم ئەو پەندەی بە من دا. دایکم منی مارە بڕ کرد و دوایی تەڵاقم وەرگرت. دیسان ئەوانەم لە مێشکی خۆمدا هێنا و برد، خوایە چۆن کارزان لە خۆم دوور کەمەوە. بڕیارم دا کە ئەمجارە بە تەواوەتی بەینی خۆم و کارزان بپچڕێن و دوور کەوینەوە لە یەک. دوای بڕیارەکەم کارزان ویستی من بێنتەوە بۆ ماڵەوە، بەڵام من لەگەڵی سەرنەکەوتم. وتم بە پاس ئەڕۆمەوە. وتی چی بۆ دیسان شێتە؟ وتم هیچ نەبووە، حەز ناکەم لەگەڵ تۆ سەرکەوم، ئەڕۆمەوە، خۆم ئەڕۆمەوە. وتی باشە، بە ئارەزووی خۆت. بەڵام کارزان بەو ئاسانیە دەستی لە من هەڵناگرت. ڕۆژێکیان کاتێک کە هاتم بێم بۆ دەرەوە بۆ دوکان، وتم با شتێ بکەم، با لەبەر چاوی کارزان ڕەش بم. جلێکی زۆر تەسکم لەبەر کرد، میکیاجێکی زۆر تۆخم کرد، لەبەروی کارزان هەموو کاتی ئەوانەی پێ ناخۆش بوو. لە ماڵێ هاتمە دەرێ سەیرەکەم سەیارەیەک لەبەر دەمما وەستا. نەمەناسی. جامەکەی دادا وتی فەرموو خانم بۆ کوێیە چی با بتگەیەنم. لەم کاتەشا کارزان بە دوایا هات. کارزان کاتێک کە لە سەیارەکە دابەزی وتی بوەستە، کابرا پێی بە سەیارەکەیا نا و ڕۆیی. هاتە پێشێ وتی ئەوە چ حاڵێکە؟ وتم حاڵی چی؟ خۆ خەتای من نییە، خۆی وەستاوە. من چوزانم کێیە؟ سەیری کردم وتی ڕاست دەکەی. سەیری خۆتە کردووە؟ بەو جلانەت بەو میکیاجەتەوە ئاوا هاتوویە دەرێ خەڵک هەر بۆت دەوەستێ. ئەمە چ حاڵە بە خۆت بەسەر خۆتا هێناوە؟ وتم ژیانی من ئاوایە. تۆ بە ڕێگای خۆتا بڕۆ من بە ڕێگای خۆما. جلوبەرگی من ئاوهایە، میکیاجکردنی من ئاوهایە، پێوەندی بە تۆوە نییە. ڕازی هەر ئەوەم، ڕازی نی هەر ئەوەم. وتی تۆ وەرە سەرکەوە. بە زۆر سواری سەیارەکەی خۆی کردم، دیسان بەرەو دوکان بەڕێ کەوتین. ئیتر مناقشەی زۆرمان کرد، شەڕێکی زۆر قورس لە بەینی من و کارزانا ڕووی دا. من مۆبایلەکەم دەرهێنا و تەنانەت وەکوو فڕێدانێک بۆم هەڵدایە بەر دەمی. مۆبایلەکەم دایە و وتم پێویستیم بە مۆبایل و شتی تۆ نییە. پێویست ناکا لەمەولا ئاگاشمان لە یەکتر بێ. تکات لێ دەکەم وازم لێ بێنە. بنەماڵەی ئێوە لەگەڵ بنەماڵەی ئێمەیان ناگونجێ. هەڵسوکەوتی تۆ کە کوڕە حاجیەکی لەگەڵ منا ناگونجێ. با لێرە کۆتایی پێ بێ. کارزان پێی وتم باشە. چۆنت دەوێ با وا بێ. بەڵام زۆر دڵنیا بە ئەوەی کە پێت دەڵێم لە ناخی دڵمەوەیە. من تۆم زۆر خۆش دەوێ. بە هەموو شتێکیش ڕازیم. ئیتر لێرەدا خۆم پێ نەگیرا پێم وت کارزان تۆ دەڵێی باوکم حاجیە، تۆ ئەڵێی باوکم ئەو شتانەی پێ خۆشە ئەو شتانەی پێ ناخۆشە، هەموو ئەو شتانەی کە پێی ناخۆشە لە منا مەوجودە. یەک شتیکە کە تا ئێستا پێم نەوتووی، دەمهەوێ ئەوەشت پێ بڵێم. وتی چییە؟ وتم من کچێکی تەڵاق دراوم. دڵنیام باوکی تۆ بەوە ڕازی نابێت کە من هاوسەرگیری لەگەڵ تۆیا پێک بهێنم. کارزان وتی ئەو قسانە چی ئەیکەی؟ من تۆم ئەوێ. ئینجا تۆ کچی تەڵاقیش دراوی تەنیا مارە کراوی دەردی خۆت دەیڵێی. من باوکم ڕازی ئەکەم بە حاجی ئەڵێم مەسەلەکە چۆن بووە. وتم نەخێر. بەڕاستی ئیتر من نامهەوێ لەگەڵ تۆیا هیچ پەیوەندیەکم هەبێ. بەو شێوازە جارێکی تر من و کارزان لە یەک جیابووینەوە. ئیتر وەرزی خوێندن دەستی پێکردەوە و من وازم لە دوکانەکەش هێنا. دەستم کردەوە بە دەرس خوێندن. من و کارزان هەشت مانگ خۆشەویستی یەکتر بووین. بەڵام خۆشەویستیەکەمان بەو شێوازە کۆتایی پێهات. خەریکی خوێندنی دەرسەکانم بووم. کاتێکم زانی کەسێک هات بۆ خوازبێنی، دیارە کەسوکاری خۆم، ئامۆزا، خاڵۆزا، پورزا، زۆر کەس خوازبێنی کرد، بەڵام من هەرگیز جواب نەدانەوە و پێم وتن جارێ خوشکە گەورەکەم ماوە تا ئەو زەواج نەکا من زەواج ناکەم. ئەو کەسەی کە هات بۆ خوازبێنی ناڵێم خۆشمەویست، بەڵام ڕقیشم لێی نەبوو. هەر بۆی کارزانیش لە یاد بەرم، لە بیرم بچێتەوە، ڕازی بووم بۆی کە هاوسەرگیری لەگەڵا بکەم. هاوسەرگیریم لەگەڵ ئەو کەسەیا کرد کە تەنیا ئەمناسی، نە خۆشەویستم بوو، نە عیلاقەی خۆشەویستیشمان هەبوو. هاوسەرگیریمان کرد، مارە بڕام. ڕۆژێکیان کە خوشکەکەم ئەچوو بۆ دوکان وتی بۆ نایی لەگەڵم ئەمڕۆ؟ وتم حەز ناکەم بێم. ئەترسم بێم دیسان کارزان ببینم. کارزان من ببینێ و بێتە سەر ڕێگامان. ئەوەش بۆ من خۆش نییە. وتی نە بابە وەرە، ئیتر تۆ تازە مارە کراوی. با بیبینی. ئەگەر هاتە سەر ڕێگاشمان پێی بڵێ. بڵێ من مارە براوم و کۆتایی بە وەزع بێنە. وتم زۆر باشە. لەگەڵیا چووم بۆ دوکان هەر عەینەن شت ڕووییا. کارزان هاتە بەردەمم. پێی وتم بۆ ئەکەی؟ بۆ خۆت لە من شاردۆتەوە؟ پێم وت کارزان ئیتر هەموو شتێک کۆتایی پێهات. بڕۆ وازم لێ بێنە. من لەگەڵ کەسێکا ژیانی هاوسەرگیریم پێکهێناوە. نەکو ببینێ لەگەڵ تۆیا قسە ئەکەم. تووشی کێشە دەبم. کارزان سەری سوڕما. چۆن؟ چۆن ژیانی هاوسەرگیریت پێکهێنا؟ لەگەڵ کێ؟ بۆ من ئاگام لێ نییە؟ ئەی بۆ منت وا قۆڵ کرد؟ بۆ منت خستە ژێر شەحنەوە؟ وتم نەمخستوویە ژێر شەحنەوە. پێم وتووی کە من و تۆ بۆ یەک نابین. بۆیە ژیانی هاوسەرگیریم پێکهێنا. خۆ ناتوانم منیش هەر ئاوا دانیشم لە ماڵی باوکم. بۆیە تکات لێ دەکەم وازم لێ بێنە. بەرحاڵ وازی لێ هێنام. من و هاوسەرەکەم پێکەوە ژیانێکی دووقۆڵیمان دەست پێ کرد و چووینە ماڵی خۆمان. ئاگام نە لە کارزان ما نە لە دوکان و نە لە هیچ شتێک. بەڵام جار جارێک وێنەکەی لەبەر چاوما بوو. هەواڵم ئەپرسی لە خوشکەکەم. خوشکەکەم پێی وتم ئەیبینم. ئەیبینیم لە دوکان. ماوەی سیانزە مانگیش بەسەر ئەمەدا تێپەڕی. ڕۆژێکیان خوشکەکەم هات پێی وتم وەرە با شتێکت بۆ باس کەم، دەمێکە دەمهەوێ پێت بڵێم، بەڵام دڵم نەدەهات. وتم چییە، چی دڵت نایە؟ وتی کارزان ژیانی هاوسەرگیری پێکهێنا لە ماوەی ساڵێک و یەک مانگە. بەداخەوە، زۆر بەداخەوە. ژیانی ئەوانیش کۆتایی پێهات. وتم چۆن کۆتایی پێهات؟ وتی کارزان لەگەڵ ژنەکەیا ڕێک نەکەوت واتە تەڵاقی دا. ئینجا لە دڵی خۆمدا گوتم ئۆخەی ئۆخەی کە من بۆ کارزان نەبووم ئەگینا ئەوەی بەسەر ژنەکەی خۆیدا هاتووە بەسەر مندا دەهات. لەبەرەی دەزانم هاوسەرەکەی ماڵی باوکی کارزان قبوڵیان نەکردووە و بە هەڵسوکەوتی ڕازی نەبوون. دڵنیام بە هەڵسوکەوتی منیش ڕازی نەئەبوون، بەڵام باشتر کە بەیەک نەگەیشتین. من خەریکی ژیانی خۆم بووم، درێژەم بە ژیانی خۆم دا و ئێستاش لە ماڵ و حاڵی خۆمدا ئەژیم و خاوەنی دوو مناڵم. ئازیزان لەم بەسەرهاتەیا چیمان بۆ دەرکەوت؟ بە زۆر بەشوودانی کچان ئەگەر تووشی تەڵاقیش نەبێ لە سەرەتایا وەکو ئەو خانمە، لە کۆتایی ئاخیرەکەی تووشی تەڵاقدان و خوا نەخواستە کارەساتی دڵتەزێ نەبێ. خۆشبەختانە ئێستا بە زۆر بەشوودان نەماوە، زۆر بە کەمی ماوە، بەڵام هیوادارین ئەو کەمیەش بنەبڕ بکرێ. هیوادارین ئەو دایک و باوکانە بەو شێوازە بە زۆر کچەکانیان نەخەنە ژێر ئەو بارە قورسەوە بە زۆر بەشوویان دەین. هیوادارم ئەو کچەش کە دەڵێ دوای ئەوەی کە ژیانم ئاوای لێهات دەستم کرد بە هاوڕێ گرتنی کوڕ و ڕابواردن بە کوڕ و نازام دۆستایەتی کردن لەگەڵ کوڕ بۆ ماوەیەکی کاتی و ئانا هیوادارم کچانیشمان بەو شێوازە نەبن. ئەمە شتێک بوو بەسەر ژیانی داهات، ئیتر خۆ ناتەوێت تۆڵە لە باوک بکەیەوە، ناتەوێت تۆڵە لە خۆت بکەیەوە، ئەمە ژیانی خۆت وێران دەکا. پاشان ئەگەر کەسێک لەگەڵ کەسێکە پەیمانی خۆشەویستی دەبەستین، چ کوڕان چ کچان، با لە سەرەتادا قسەکانمان ئاوا بێ. دوای ئەو هەموو ماوەیە پێی وتوە دەڵێ من کچێکی تەڵاقدراوم، بۆ لە سەرەتادا پێت نەوت؟ بۆ لە سەرەتایا پێت نەوت من مکیاجم حەز لێیە، جل و بەرگی ئاوام حەز لێیە، کچێکی تەڵاقدراوم، ڕەنگ بێ باوکت قبوڵم نەکا. بۆ هەژمان خۆشەویستی لەگەڵەکەی هەردووکتان دڵی یەکتر دەبەن و بەو شێوازە ناخۆشە لێک جیا دەبنەوە. هیوادارم کەستان تووشی ناخۆشی و جیابوونەوە و لێکدابڕان نەبن، هیوادارم دیاردەی بە زۆر بەشوودان لە وڵاتی ئێمەدا نەمێنێ. سپاس بۆ ئێوە کە بینەرمان بوون، سپاس بۆ ئێوە کە بیسەرمان بوون. ئێوەی خۆشەویستیش دەتوانن لە ڕێگەی ژمارە تەلەفۆنەکانمانە لەگەڵمان بەشدار بن. ئەو خۆشەویستانەی کە لە ناوخۆی کوردستان دەیانهەوێ بەشدار بن لە ڕێگەی ژمارە تەلەفۆنی 0771 471 52 64، ژمارەی ڤایبەرەکەمان 0750 727 83 35، ببورن 85 35، و هەروەها ژمارە مۆبایلێکی واتساپیشمان هەیە بۆ خۆشەویستانەی کە لە دەرەوەی وڵاتن 0771 891 75 75. چاوەڕێی ئێوەین هەمیشە بۆی بەشدار بن لەگەڵمانا وتوێژ کەن لەگەڵمان لەسەر بابەتەکانمان. خۆشەویستان ئەچینە لای هاوکارم لە کۆنتڕۆڵ کاک دابان ناوبڕێک وەردەگرین و دێینەوە خزمەتتان. گەر لێیان پرسی بۆ غەمگینی، بۆ غەمگینی، بۆ دایما ئەڵێ لە ماتەمینی، لە ماتەمینی وا ناو دەهێنم دنیا بدناسێ، وا ناو دەهێنم دنیا بدناسێ، شاعیران شعری گوڵەکەم لەسەر بنووسێ، شاعیران شعری گوڵەکەم لەسەر بنووسێ. بەژن شۆڕەبیە لە گوێی ئاوەکە، لە گوێی ئاوەکە، بەژن شۆڕەبیە لە گوێی ئاوەکە، لە گوێی ئاوەکە، وازێ نایێنا دامن بێخنکە، وازێ نایێنا دامن بێخنکە. بیستومە جار جار. بەڵێ خۆشەویستان جارێکی تر سڵاو بۆ ئێوەی ئازیز و خۆشەویست. خۆشەویستان بەرنامەی شەوانی گەڕیان شەوانی سێشەممە کاتژمێر 10ی شەو پێشکێش دەکرێت، لە خزمەت ئێوەی خۆشەویستداین هەموو کاتێک. بەڕاستی ئەو خۆشەویستانەی کە بینەرمانن، بیسەرمانن، پێمان خۆشە ئەگەر بابەتێک، بەسەرهاتێک، چیرۆکێکتان هەیە بۆمانی ڕەوانە بکەن بۆی ئێمەش لێرە بەو شێوازە پێشکەشی خۆشەویستانی تری بکەین، بۆی هەموومان کەڵک وەربگرین لە ژیانی یەکتری. ئەگەر هەڵەیەکم کردبێ با خوانەخواستە با ئێوە تووشی نەبن، ئەگەر شتێکی باش بەسەر ژیانمە هاتوو باسی ئەەکەم، ئیشاڵا ئێوە شتی باشتر بەسەر ژیانتانە بێ. ئەمە بکەین ئەم چیرۆک و بەسەرهات و بابەتانەی یەکتری کە ئەخوێنینەوە بۆ نییە کە تەنیا گوێ بگرین و سەر بلەقێنین، ئەمە بۆ ئەوەیە کە کەڵک وەربگرین لە ژیانی یەکتر بۆی ئیشەڵا ژیانی کەس تووشی ناخۆشی نەیە، هەموو ژیانتان پڕ بێت لە خۆشی و شادی و کامەرانی. هیوادارم ئێوەش. لەگەڵمانە بەشدار بن لە ڕێگەی کۆمێنتەوە، لە ڕێگەی نامەوە، لە ڕێگەی تەلەفۆنەوە و هیوادارم ئەوی خۆشەویستیش ئەو بابەتانە ئەگەر لەبەر دەستانا هەیە بابەتی خۆتانە یا کەسێکتانە بۆمانی بنێرن بۆی ئێمە لە بەرنامەکەدا بتوانین پێشکێشی خۆشەویستانی ترمانی کەین. هەموو شەوانی سێشەمە کاتژمێردا شەوانی گەڕیان بەسەرهاتی دەبێ بۆی خۆشەویست لەگەڵتانا ئەبین هیوادارم ئێوەش لەگەڵمانا بن. جارێکی تر سڵاو و ڕێز و خۆشەویستی سەرجەم کارمەندانی ڕادیۆی گەڕیان بۆ ئێوەی خۆشەویست. کەناڵی میدیایی گەڕیان کەناڵێکە کە بەڕاستی بۆ ئاه و ئازارەکانی ئێوەی خۆشەویستە. ئازیزان پەیوەندێکی تەلەفۆنی لەسەر هێڵە کاک عیماد ئەگەر بە هەڵەیا نەچووبم لە کەرکوک کاک عیمادی ئاڵتونچی شەو باش. سڵاو شەو باش مامە زیز گیان. شەو باش کاک عیماد. سپاست دەکەم سڵاو و ڕێز و خۆشەویستی حورمەتم بۆ توی خۆشەویستی بۆ هاوکارە ئەزیزەکان بەقوربان. زۆر سپاس بەناوی هەموومانەوە کاک عیماد گیان چاو ماچەکەم. زۆر سپاست دەکەم من چاوی تۆش ماچەکەم خۆشەویستیم بۆ توی کاک عیماد گیان دەستخۆشی لێکەم و دوو هەفتەیە غایب شم بڕوا بێ ئێستا جاران میوان نەبێ جاران ئاگام لە بەرنامەکە نابێ. خۆشحاڵم کە ئەمشەو جارێکی تر گوێمان لە دەنگت بوو کاک عیماد بەڵام دوو هەفتە نا هەر زۆر دەمێکە غایبی. وەڵا کاک گیان تۆ خۆت غایبی من غایب نیم من هەمیشە گوێ کاکە من هەموو شەوی سێشەممەیە دانیشتم لە خزمەت ئێوەدام. دەستتان خۆش بێ هیوای سەرکەوتن بۆ تەخوا مامە گیان. بەڕاستی بەرنامەی بێدارانی شەو پێویست بۆ ناکە وەسفی لێ بکەیت بەرنامەی بێدارانی شەو بەرنامەیەکە تاکە بەرنامەیە لە هەموو ڕاگەن. سوپاس کاک عیماد گیان هیوادارم هەمووان بەدڵیان بێ. سپاس دەکەم کاک گیان سەبارەت بە تەوەرەکەتم شەوەکەت بەڕاستی بەزۆردان شوو بەڕاستی ئافرەت لێ بەزۆرە شوو من دەلێم شتێکی باش نییە شتێکی زۆر خراپە بەزۆردان تۆ ئەبینی چ ئافرەتێک وایە بەزۆری دەگرەوەی ئەو ئافرەتە ئەو کچەی ئەو کوڕی بەدڵ نەبێ ینی بەدڵی نەبێ بەیانی مستەقبەلەکەی خراپە بێ باش نابێت من هیوادارم دایک و باوکان تێگەیشتی کچەکانیان بەدڵی خۆیان بدەنە شوو باشترە. ئانی تۆ ئافرەتێک ئەگەر کوڕەکەی بە دڵ نەبێ پێویست بۆ ناکە تۆ بە زۆری لە بێ فڵان شوو بە فڵان کەس بکەیت و ئیلا بێ بۆ شوو بکەی. ئانی تۆ مەسیری دوایی خراپە بێت تۆ دوایی ئەو ئافرەتە ئەچێتە ماڵ هاوسەری دوایی ناگونجێن ڕێک ناکەون یەکسەر ئەگەڕێتەوە ماڵ باوکی. ئانی دوای ئەو کاتە پەشیمانە بێتەوە. ئانی پێویست ئەوەیە بە کچەکەی خۆی بلێ بلێ کچم تۆ ئەمە داخوازی فڵان کەس هاتووە ئایا تۆ بە دڵتە یان نا؟ ئەگەر کچەکە وتی بە دڵم نییە زۆر ئەتیادیە زۆ خۆیەتی ئیسە من لە ماوە تێگەیشت ناسیارێک داخوازی کچەکەی کرا وتی کچم فڵان کەست بە دڵە؟ وتی بەڵێ باوە بە دڵمە. وتی ئاخە دوایە گەر بە دڵت من نەکەی ئا بە دڵی خۆت بێ وتی بەڵێ بە دڵ خۆمە. ئەمی پێویست ئەوەیە کاک عەلی گیان ئێمە هەموومان تێگەی بە زۆر دانابێ کتێب بنووسین شو ئیلا شو بە فڵان کەس بکەی. زۆر ڕاستە دەست خۆش. زۆر سپاس دەکەم کاک عەلی گیان دەست خۆشی لێکەم دووبارە ڕێز و خۆشەویستیم بۆ هەموو هاوڕێیان بۆ مێدەم جۆبیسی هیوادارم جۆبیسی دەنگی هەموو هاوڕێیان بم دووبارە ڕێز و خۆشەویستیم بە تێ و بێتەرەم شەوێک شاد. سوپاس بۆ تۆ کاک عیمادی ئاڵتونچی لە کەرکوک شەوی تۆش شاد بێ سەرکەوتوبی سوپاس بۆ بەشداری کردنت کاک عیمادی ئاڵتونچی یەک لە هاوڕێ هەرە دێرینەکانی بەرنامەی بێداران و بەرنامەی شەوانی گەڕیانە. خۆشەویستان لە سلێمانی پەیوەندێکی ترمان لەگەڵە کاکە ڕەند شەو باش کاکە ڕەند. ئەلو کاک ڕەند گیان. شەو باش بەقوربان دەنگت نزمە گە تۆزە دەنگت بەرز کەی سپاست دەکەم. باشی تۆ؟ هەردوو چاوم کاکە ڕەند. ئەلو. ئەلو گیان هەردوو چاوم گوێم لێتە فەرموو. کاکە ڕەند ئەلو کاکە ڕەند کاکە ڕەند بەڵێ کاکە ڕەند گوێم لە دەنگتە فەرموو قوربان. سڵاو ڕێزم بۆ تۆ و کاکە ڕێباز و هەموو سەرجەم کامەندان. سوپاس. دەستتان خۆش بێ و لەشتان ساغ بێ. زۆر سوپاس. و هیوای سەرکەوتن بۆ تۆش ئەخوازم بۆ خۆت و خێزانت و هەموو سەرجەم کارمەندانیش. سوپاس کاکە، بەناوی کاک دابانیشەوە سوپاست دەکەم کە ئەمشەو لەگەڵمانە، بەناوی هەموو کارمەندەکانیشەوە زۆر سوپاس بۆ جەنابت کاکە ڕەند. من لە خزمەتتانام بەڕاستی سوپاس. ڕادیۆکان شازترین ڕادیۆیە و سوپاست دەکەم. هیچ گاڵتەی پێ ناکرێ. سوپاست دەکەم. بە پاڵپشتی ئێوە ئیشاڵا جوانتریش دەبێت. زۆر سوپاس کاکە ڕەند. قوربانم. من. بەرنامەکانی تۆم کردووە بەڕاستی دابیم کردۆتەوە ئەم پیاوە ئەم هەموو بەسەرهاتە جوانانە باس دەکات ئێمەش تەجروبەیەک لەوانە فێر بووین. هەر بژیت کاکە ڕەند. بژی کاکە ڕەند سپاست دەکەم. ئەمڕۆ حەکایەتەکەتان چی بوو ئاگاشم لێ نەبوو ببورە. کاکە ڕەند گیان ئەمشەو باسەکەمان لەسەر بە زۆر بەشوودانی کچانە. هیوادارم ئەو کەسانەی کە ئەو کچانەی کە بە زۆر بەشوو یاخود ڕازی نییە هیوادارم ئەو واز لەو باوەت بێن چونکە ئەگەر نەیە خۆی حەز نەکانی ناکرێت تۆ بە زۆر بی بەشوو. زۆر ڕاستە بژی کاکە ڕەند. هەر بژی کاکە ڕەند من سپاسی جەنابت دەکەم کە بەشدار بووی لەگەڵمانە هیوادارم تۆش سەرکەوتوو بی. سڵاو ڕێزم بۆ مامە جەزاش هەیە بەڕاستی. سوپاس. بەڕاستی کاک جەزا نەبوایە ئەم ڕادیۆیە قەت ناکرا و جەماعەتی ستافیش نەبوایە یانی ڕادیۆ ناکرایەوە و نەشمانەتوانی تەلەفۆن بکەین بەڕاستی هەموو ئێوەی بەڕاستی سوپاس. و ڕۆژی شەمەش هاتم بەڕاستی حەزم کرد هەمووتان ببینم بەڵام هەمووتان سەرقاڵ بوون ماشەڵا بەداخەوە. زۆربەی زۆر بوون. سپاست دەکەم بەناوی هەموومانەوە بەناوی کاک جەزاشەوە سپاست دەکەم کاکە ڕەند ئێوە پاڵپشتمان بن بە دڵنیاوی ئێمە کارەکانمان ڕادیۆکەمان تەلەفزیۆنەکەمان جوانتر دەبێ چاوە ماچەکەم. من لە خزمەتتام بۆ هەموو شتێک. هەردوو چاوم زۆر سپاست دەکەم. زۆر سپاس بۆ بەشداری کردنت کاکە ڕەنجە. شەوێکی خۆش سپاس بۆ تۆ. خۆشەویستان هاوڕێیەکی دێرینی ترمان لەسەر هێڵە خاتوو عەیار لە کەرکوک. خاتوو عەیار شەو باش. شەوت باش چۆنی کاک ئیدریس؟ شەو باش بەقوربان زۆر سپاس. تەندروستی چۆنە کاک ئیدریس؟ وەڵا باشم سپاس ئیشاڵا تۆش هەر باشەبی. وەڵا خۆشحاڵ بووم دوای ماوەیەکی زۆر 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 دابڕان بەشداریم کردووە لە بەرنامەکەی. ئێمەش پێمان خۆش بوو گوێمان لە دەنگت بوو. وەڵا دڵیشم خۆش منیش ئەمشەو بەڕاستی ئەمشەو وەکو سوپرایزێک بوو بەشداری کردنەکەم هەر نەمزانی بەرنامەکە گەڕاوەتەوە. خۆشحاڵین. نەمزانی یانی نەمزانی گەڕاوەتەوە سوپرایزێک بوو هاوڕێیەکم تەلەفونی بۆ کردم وتی بەرنامەی بێدارانی شەو وتم بەخوا هەرە بێ بەشداری بکەم ئیستا. دەست خۆش ئایار جان ئایار جان دەتوانی دەنگی ڕادیۆکەت تۆزێ کز کەی ڕادیۆ یا تەلەفزیۆن هەر شتێکە. ئێستا کزی ئەکەم ئەوە لە لای خۆمەوە نیە لای برادەرێکمەوە بوو ئێستا سۆدەکەی کزە پێڵم کزی کە. باشە بەقوربان. ئێ تەوەرەکەی ئەمڕۆ لەسەر چیە کاک ئیدریس؟ تەوەرەکەمان ئەوەیە کچان بە زۆر بەشوو نەدەین. وەڵای جوانە ئەوە چۆن یانی کچ بە کچ بە زۆر بەشوو بدرێ حەتمەن ئەبێ پرسی پێ بکرێ ئینجا بەشووی بدەی. ئەی وایە ئەگەر کەسێ بە زۆر بەشوو بدرێ بە ڕای تۆ ژیانی چی لێ دێ؟ بەخوا کاک ئیدریس من زۆر نمونەم دیوە بەڵێ. یانی کێ بڕوا بکات کچ بەشوو دراوە بە زۆر بەڵێ. ئێ کچ بە زۆر بەشوو دراوە لە دوای ئەوە ئاخیرەکەی جیابوونەوە بووە بۆ نمونە ئەو کچەی ئێرانت بینی بە زۆر باوکی دایە ئامۆزاکەی خۆی ئاخیرەکەشی هەر مردن بوو. بە داخەوە. یانی من ئەوەم زۆر پێ ناخۆشە کە بە زۆر کچێک بە شوو بدرێ. ئەگە ئەگە کچێک بە زۆر بە شوو ئەگە کچێک بە زۆر بە شوو بدرێ ئاخیرەکەی ئەو هاوسەرگیریە سەر ناگرێ. چونکە لەوانەیە کەسەکە ئەو ئەو کەسەی کە هاوسەرگیریە کە خۆی بە دڵی نەبێ ماڵەوە بە زۆر ئەیەم بە شوو. زۆر ڕاستە بژیت عەیار خان. ئێ دووبارە خۆشحاڵ بووم کە بەشداریم کردەوە ڕێز و سڵاوم بۆ تەواوی هاوڕێیان هەیە ئەوانەی لە live لە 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 live ی فەیسبووک بینەرن ئەوانەی لە ڕادیۆ لە تەلەفزیۆن بینەر و بیسەرن ڕێز و سڵاوی تایبەتیم بۆ هەموویان هەیە. هەر بژی بەقوربان منیش سپاسی تۆ ئەکەم کە بەشدار بووی جارێکی تر گوێمان لە دەنگت بوو. ئێ کاک ئیدریس بەرنامەی بێدارانی شەو وەکو ماڵی خۆمان وایە من ڕۆژانی زووم لەبیر ناچێ بە دڵنیاییەوە. 2014 و پانزەم لەبیر ناچێ کە ساڵانی پێشوو لە دواڕۆژا بەشداریمە کرد لە ڕادیۆ ڕاستە. یانی پێشبڕکێی پێشبڕکێی وەرگرتنی بەرنامەکەمە کرد. سەعە یازدەی شەو دانیشتم بۆی گوێ ڕاگرم. هەر ماڵی خۆتانە بێدارانیش و گەڕیانیش لە خزمەتتاندایە. ئێستاش دڵم خۆشە کە توانیومە دووبارە بەشداری بکەمەوە لە بێدار چونکە کە ئێستاش بەشداریەکەم و لە بێدارانی شەو ڕۆژانی کۆنم شەوانی کۆنم بیر دێتەوە یادگاری خۆشم هەبوو لەگەڵی. ئیشاڵا تەمەن درێژەبی ئێمەش بەردەوام ئەبین. ئینشاڵا ئەگەر خوا تەمەنی دا بەردەوام ئەبین لەگەڵ جەنابتانا بەپێی کاتی خۆمان. ئیشاڵا ئیشاڵا ئێمە لە خزمەتتانداین. زۆر سپاست دەکەم دووبارە خوای گەورە سەرکەوتووی بکا. سپاس ئەیاد گیان سپاس بۆ تۆش بەقوربان. شەوێکی شاد سپاس بۆ پەیوەندی کردنەکەت خاتوو عەیار هاوڕێی دێرینی بەرنامەکانمان سپاس بۆ بەشداری کردنت بەو ئاواتەم کە هەمووتان سەرکەوتوو بن ژیانێکی پڕ لە خۆشی و پڕ لە بەختەوەریتان هەبێت ئازیزان. دیسان دووبارەی دەکەمەوە ئێمە شەوانی سێشەممە کاتژمێر دەی شەو بەرنامەی شەوانی گەڕیان دەست پێ دەکەین. هەموو بابەت و بەسەرهات و چیرۆکەکانی ئێوەی خۆشەویست کە بەدەستمان گەیشتووە یەک بە دوای یەکدا ئەیانخوێنینەوە و پێشکەشی ئێوەی خۆشەویستی دەکەین. ئێوەی ئازیزیش ئەگەر بابەت و بەسەرهاتێکی تایبەتتان هەیە ئەتوانن بۆمان بنێرن بۆوەی خزمەتی ئێوەی خۆشەویستیش بکەین و لە خزمەت ئێوەی ئازیزیشدا بین. چاوی هەمووتان ماچ دەکەم جارێکی تر. دیسان کۆتایی بەرنامەکەمانە، هەرچەند دەڵێن ماڵاوای سەختە، بەڵام ناچارین لە کۆتایی کاتی بەرنامەکەماندا ماڵئاواییتان لێ بکەین. بۆیە پێتان دەڵێم ڕێز و خۆشەویستی و حورمەتی سەرجەم کارمەندانی کەناڵی میدیایی گەڕیان قبوڵ بفەرموون، ڕێز و خۆشەویستی هاوکارم کاک دابان کە بەڕاستی هیلاک دەبێ بە دیارکارەکانی منەوە، ڕێز و خۆشەویستی کاک دابان قبوڵ کەن، من سپاسی کاک دابانیش دەکەم، سپاسی ئێوەش دەکەم. من ڕێز و خۆشەویستی براتان ئیدریسی بێدارانیش قبوڵ بفەرموون. من هەموو کاتێک بەردەوام دەبم بۆی بتوانم خزمەتی ئەوی خۆشەویست کەم بەرنامە کۆمەڵایەتیەکان گرفت و کێشەکانی ئەو خۆشەویستانەی کە گوێگر و بیسەرمانن پێشکەشی ئێوەی خۆشەویستی بکەم. هاتینە کۆتایی ئەم هەڵقەیەش لە بەرنامەی شەوانی گەڕیان. بۆیە پێتان دەڵێم هیوام سەرکەوتنی ئێوەی ئازیز و خۆشەویستە. سەر سەر و سەر چاو، ماڵتان ئاوا بێ، شەوتان خۆش بێ و ژیانتان پڕ بێ لە کامەرانی. شەو شاد.